بەڵێ سالار سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. دیارە ڕێژەی دەنگدان ئەمە ئاماژەیەک بە ڕێژەی دەنگدان بدەم لە قەزای سۆران کەوا 55 هاوڵاتیان بەشداریان لە هەڵبژاردن کردووە هەروەها لە قەزای ڕەواندوزیش 53 هاوڵاتیان بەشداریان لە پرۆسەی دەنگدان کردبوو لە قەزای چۆمان 64 بەشداری کردبوو لە قەزای مێرگەسۆر تاوەکو کاتژمێر 5 دقە بە پێ و زانیاریانی کەوا بە ئێمە درابوون 80% ی هاوڵاتیان بەشداری دەنگدانیان کردبوو، بەڵام بە ماوەی 20 خولەک بۆ کاتژمێر هەشت بە پێ و زانیاریانەی دەست ئێمە کەوتووە ڕێژەکە زۆر زیادی کردووە بە 20 خولەک بۆ تا 96% کەوا ئەمەش جێی گومانە کەوا دەسەڵات لەو شوێنە فۆرمەکانی پڕ کردبێتەوە. دیارە تاوەکو ئێستاش جیاکردنەوەی دەنگەکان بەردەوامی هەیە لە بنکەکانی قەزای سۆران تاوەکو ئێستا کارمەندانی کۆمیسیۆن سەرقاڵیەوەن کەوا دەنگەکان لە یەکتر جیا بکەنەوە هەروەها لە قەزای سۆران دیارە چەندین خروقاتی جۆراوجۆر لە لایەن حزبی دەستەڵاتەوە ئەنجام دراون سەبارەت بە خروقاتەکان و سکاڵاکان من ئەچمە لای بەرپرسی مەڵبەندی هەشت سۆرانی کۆمەڵی ئیسلامی بەڕێز مامۆستا مسلیم ڕایەتی کەەوە ئەمڕۆ خۆی سەرپەرشتی بریکارەکانی کۆمەڵی کردووە لە ناوچەکەوە بەسەری کردنەوەتەوە لە نزیکەوە ئەو خروقات و پێشلکاریانەی بینیوە مامۆستا گەر بیتە ئێرە سڵاوت لێ بێتن پرۆسەی دەنگدان ئەمڕۆ لە قەزای سۆران چۆن بەڕێوە چوو؟ بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاو لە ئێوە و لە بینەرانی پەیامیش سوپاس بۆم دەرفەتە بەڵێ دیارە ئەمڕۆ سەعات شەشی ئێوارە کۆتایی بە پرۆسی دەنگدان هات ئێستا کە کۆمیسیۆن سەرقاڵی ئەوەیە کە دەنگەکان عەد و فەرز ئەکات تەبەن ئێمە وەکو مەڵبەند وەکو مەڵبەندی خۆمان ژوورێکی عملیاتمان هەبوو بۆ تەختیەکردنی پرۆسی هەڵبژاردن لەم سنوورەیە هەر ئەمڕۆ لە ساعت شەشەوە کە هەشت بیانیەوە کە دەستی پێکرد پرۆسی دەنگدان لە چرکە ساتی یەکەمەوە کە خۆم بەشدارم کرد لە پرۆسی دەنگدان دواتر هەر لە ساعت هەشتەوە هەتا سەعات شەشی ئێوارە من بۆ خۆم ڕانەوەستاوم لەگەڵ تیمێک بەیەکەوە سەردانی بنکانمان کردە لە دوور و نزیکەوە ئاگاداری سەرجەم پرۆسی دەنگدان بوون لە سنووری قەزای سۆران. ئەوەی کێمە بینیوان من لێرەوە سوپاسی هاوڵاتیان دەکەم کە بەشدار بوون لە پرۆسەی دەنگدان و زۆر سوپاسی سەرجەم برایان و خوشکان دەکەم لە سنووری مەڵبەند کە ئەمڕۆ زۆر ماندوو بوون کە لە کاتی بانگەشەوە تا ئەمڕۆ لەگەدا بێت شەو نخونیان کردووە سوپاسیان ئەکەم لێرەوە دەستخۆشیم بۆیان هەیە و پیرۆزبایشان لێکەم کە لیستی کۆمەڵیش دیارە بەرەو پێچنوشی باشی بەخۆوە بینیوە.